لە شیعر ئەچیت ئەو دەمەی وەک خەونێکی وەنەوشەیی بە نووکی قەڵەمدا ئەڕژێت. لە شیعر ئەچیت کە نەرم ئەوەرێتە سەر خەیاڵ و زمانی وشەکان ئەبژێت. لە شیعر ئەچیت لە گەرمایی ژوانێکی کتوپڕدا. کاتێ ماچ هەست داگرسێنێ و جەستە گڕدا. لە شیعر ئەچێت تیشکی گەشی ئاڵی نیگات ئەو دەمەی عەشق دائەکات و ڕۆح سەوزەکات. لە شیعر ئەچێت زەردەخەنەی لێوی ئاڵت تێک ئاڵاو لە گەڵ تەلیسمی گۆنای کاڵ و ئەفسوونی ڕوومەتی چاڵت. لە شیعر ئەچێت تاڵ بە تاڵی قژی نەرمت کە وەک شەپۆلی شێتۆکە لە گەڵ بایەکی بزێودا یاری ئەکەن لە سەر دەریای ڕوخساری ناسکی گەرمت. لە شیعر ئەچیت کاتێک شیعر وەکوو برژانگت مەست ئەبێت. ئێ خۆ شیعریش کە زۆر جوان بوو لە تۆ ئەچێ.